بەڵێ سلاوتان لێبێت ئازیزان و خۆشەویستانی BMC دیارە لە ئێستادا ئەمەوێ دیمەنەکانتان بگواستمەوە تەرمی عەبدوڵڵا خەیات هونەرمەندی دیاری شانۆ و سینەمای کوردی خاوەنی چەندین بەرهەمی هونەری و هەروەها بەڕۆڵبینین لە درامای وەسیەتنامە کە لە ناو خەڵکیدا بە کەسایەتی جەمال یان گوڵی بامیە ناوبانگی هەبوو لە ئێستادا هێنرایە مزگەوتی ئەحاسوور لە سەر چنار دیارە عەبدوڵڵا خەیات لە دوای ئەوەی کە ماوەی نزیکەی 20 ڕۆژ تووشی نەخۆشی کۆرۆنا بوو هەر بۆیە لە دوای مانەوەی لە نەخۆشخانەی ئەنوەر شێخا و هەروەها لە ژێر چاودێری وردی دکتۆرا بوو بۆ ماوەی 8 ڕۆژ وە لە ئێستادا گیانی سپاردووە دیارە لەگەڵ کەسوکاری و هەروەها هێنراوەتە مزگەوتی ئەحاسوور وە لە ئێستادا لەلایەن کەسوکاری خودی هونەرمەندەوە لەگەڵ ئەوەشە ئەو هاوڕێ و دۆستە هونەرمەندانی کە هاتوونە تێرا بەڵامەوەی کە لە ئێستادا هەیە ئەم خێزان کەسوکاری حەز ناکەن جارێک تەرمەکەی لە کامێراوە دەرکەوێ من ئەچمە لای یەکێک لەو هونەرمەندانەی کە لێرایە مامۆساگیان دیارە بەداخەوە ناتوانێت قسە بکا بە حکمیەوەی کە زۆر بێتاقەتە وەک دەزانین هونەرمەند عەبدوڵڵا خەیات لە دایک بووی شاری هەڵەبجەیە یەکێک بووە لەو کەسانی کە لە بواری شانۆ و هونەر و درامادا لە ماوەی ڕابردوات دەورێکی کاریگەری هەبووە و بە گوڵی بامیە ناسراوە بەڵام ئەوەی کە هەیە بەداخەوە بەهۆی توشبوون بە نەخۆشی کۆرۆناوە لە ماوەی ڕابردوودا کۆچی دوایی کرد لە ئێستا و ئەمڕۆ کە لە نەخۆشخانەی ئەنوەر شێخە وەک دەبیندێت ئێستا لەلایەن کەسوکاری وە بەشێکی و هونەرمەندانە تەرمەکەی خوا لە خۆش بوو ئەبرێتە مزگەوتی ئەحاسوور وە لەوێ لە دوای مەراسمی ئاینی تەرمەکە ڕەوانەی گۆڕستان دەکرێ و لە گۆڕستان بە خاگە سپێردرێت دیارە هونەرمەند عەبدوڵڵا بۆ ماوەی زیاتر لە 40 ساڵ لە بواری هونەری شانۆ و درامای کوردیدا خزمەتی بە هونەر کردووە و شەوی ڕابردوش کە یەکێک لە ناسراوە هەروەها دۆستەکانی باسی لەوەی کرد کە کەسوکاری کە ماوەی 18 ڕۆژە تووشی ڤایرۆسی کۆرۆنا بووە و ماوەی 8 ڕۆژیشە لە ژێر هەناسەدانی دەستکردایە و وتی باری تەندروستی لە ئێستادا باش نییە کە بەداخەوە ئەمڕۆ بەهۆی ناجێگیربوونی باری تەندروستیەوە لە گۆڕس لە نەخۆشخانەی ئەنوەر شێخە گیانی سپارد و لە ئێستادا تەرمەکەی هێنراوەتە ئێرە ئەگەرچی بڕیار وابوو نیوەڕۆی ئەمڕۆ کەسوکاری خوالە خۆش بوو لەبارەی نەخۆشی ناوبراوە قسە بۆ BMC بکەن بەڵام ئەوەی کە دەبیردێت و دیارە لە ئێستادا کە بەداخەوە هونەرمەندی ناوبراو عەبدوڵڵا خەیات کە بە گوڵی بامیە یاخود جەمال ناسرابوو لە سلێمانی کۆچی دوایی کرد من ئەمەوێ دیمەنەکانتان بۆ بگوازمەوە ناو حەوشەکەی مزگەوتی حەسوور لە شاری سلێمانی لە گەڕەکی سەرچنار کە لە ئێستادا تەرمی خوالە خۆش بوو هێنراوەتە ئێرە وەک ئاماژەم پێکردبووی کە مەراسمی ئاینی ناشنی تەرمەکە لە مزگەوتەدا بەڕێوە بچێت وەک دەبینرێت و لە دیمەنەکان دیارە کەسوکاری زۆر زۆر بێتاقەتن بەم کۆستەکە لەوان کەوتووە و هەروەها بەشێک لەو هونەرمەندانەشی کە لێرەن زۆر بێتاقەتن بەوەی کە ئەم ڕووداوە بەم شێوازە ڕووی داوە هونەرمەند عەبدوڵڵا خەیات ناسراو بە گوڵی بامیە لە دایک بووی هەڵەبجەیە نزیکەی 40 ساڵە لە بواری هونەری شانۆ و درامادا کار دەکات و ئەگە لەگەڵمان بن ئەچینە لای ئەو یەکێک لە هونەرمەندەکان کە لێرەیە ئەو کاتە بێتاقەت بوو ئەمە یەکسەیەکمان بۆ بکە مامۆساگیان سلاوت لێبێ بینیم زۆر بێتاقەت بووی بەم کۆسپە و ناڕەحەت بوویت چیت هەیە بۆ خوا لێ خۆش بوو بەڵێ بەداخەوە کاکە عەبدوڵڵا هاوڕێیەکی خۆشەویستم بوو لە مەجالی فەنا ئێمە زۆر قاڵ بووین پێکەوە کاری زۆری هونەریمان کردووە
بەداخەوە ئەم کۆستە وای لێکرد ئێمە ئیتر دەسەڵاتمان نییە بەرامبەر مردن ئیتر سەرخۆشی لە هەموو هونەرمەندان و کەسکار و دۆست و ئازیزانێک لە بەشێک لە دراما و هەروەها ئەو بابەتە هونەریانی کە هەبوو جەنابت لەگەڵ خوا لە خۆش بوا بووی چۆن ئیشتان کرد پێکەوە بە چ ڕۆحێکیەوە گەورەوە ئیشی ئەکرد لە بواری شان و درامادا ئەوەی کە تۆ لە نزیکەوە ئاگادار پیاوێکی جوان پیاوێکی هونەرمەندێکی ڕاستوو بوو هاوڕێ خۆش یەکێک بوو لە هاوڕێ خۆشەویستەکان لەگەڵ هەموو هاوڕێکانە بە ڕۆحێتێکی جوانەوە هونەریمانە کرد من لە بەرکەوتەی قاقا و شەوانی ڕەمەزان و کۆمەڵی ئیشا پێکەوە بوون پیاو پیاوێکی جوان هەمیشە دەم بەخەندە و هەمیشە لەگەڵ هاوڕێکانە هاوکار بەداخ خۆشبوون و خەڵکی خۆش سپاسانەپاس بڵێ وە دیارۆ لە دیمەنەکانە بینرێت پەیتاپەیتا بەشێکی ئەو هونەرمەندە و کەسایەتیانەی شاری سلێمانی و هەروەها کەسوکاری خوا لێ خۆش بوو دێنە ئێرە بۆی بەشدار بن لە پرسە و هەروە بە خاکسپاردنی خوا لێ خۆش بوو لەگەڵم بنەچمە لای مامۆستا مامۆستا سلااوت لێبێ ئەمڕۆ ئێوە لێرن بەتەمان چی بکەن بەبێکەوە بێکەوە بۆی ئەوەی ئەوان بەتەمان چی بکەن و بەبەرنامەکان دەبێت بۆ بە خاکسپاردن لێرە شەوە کە بە خاگەسپێری هەڵبەت بۆ پەیڕەوکردنی ڕێنمایە تەندروستیەکان لەبەر ئەم کارەساتی دەردی کوشندەی کۆرۆنایەکە کاگەڵای خەیاتیش بەداخەوەر بە کۆرۆنا ڕۆی هەڵبەتە لە مزگەوت بۆی دانانیشتی ڕەنگە جێگەیەکی دیاری خێزانەکە و بنەماڵەکەیان دیاری بکەن گرنگەوەیە لە ژیانی خۆیان ئەوەی توانی پێشکەشی هونەری کوردی کرد پێشکەشی میلەتی خۆی کرد بەداخەوە ئەمڕۆ یەک لە ئەکتەرە مولتەزیمە کۆمیدیە هەرە باشەکانمان لەدەست چوو کاگەبڵە بەمەمانای وشە ئەکتەر و هونەرمەند بوو پیاوێکی ڕۆحسووک پیاوێکی پابەند و مولتەزم بەکارەکانیەوە پیاوێکی بەڕەوشت خاوەن ڕەوشی هونەری بەرز کە پێویستە هەموو هونەرمەندێکی بێت من زۆر بەداخم بۆی ینی ئێستا قسە بۆیەوە کەم زۆر غەمینی و زۆر دڵتەنگی هەموو دەروونمی داگیر کردووە یەک لەو هەواڵە زۆر ناخۆشانەیە کە بەهۆی نەخۆشی کوڕەناوە ئەمڕۆ من بیستم هەر بۆیە هاتووم بۆ بەڕێکردنی تەرمەکەی یادی کاگەڵا بە خێر و هیوادارم هەمووان پابندن بە ڕێنمایە تەندروستیەکانە و ئێوەش لای خۆتانە وەک میدیایەکی زیندوو ئەوە دوو پاتکەنەوە کە ئەمانە مۆلکی خۆیان نین هەر کەسێ بە کۆرۆنا بڕوات ئازار بەجێ ئەڵێ بۆ دەوروبەرەکەی بە تایبە خەڵکی هونەرمەند کە دەگمەنن لە کۆمەڵگای کوردیە زۆر بەداخەوەم خوا لێ خۆش بێ یادی بە خێر بێ لە پێش مەرگ و لە دوای مەرگیشی من عەبڵای خەیاتم خۆشەوێ وەک دیارە لەدیمەنەکانیش دەبینرێت ئێستا لێرە بەشێک سۆری و هاوڵاتیانە بێتاقەتی خۆیان دەر ئەبرن بۆ شێوازەی کە هەیە وەک مامۆستا یاسینیش ئاماژەی پێکرد زەرورە لە ئێستادا ڕێنمایە تەندروستیەکان وەکو خۆی جێبەجێ بکرێەوە هاوڵاتیان پابەندی ئەوە بن کە دەستکێش و دەمامک بەکاربهێنن لە کاتی ئەسپەردەکردنی خوا لێ خۆشویش بە حکمیەوەی کە تا ئێستا ئەم ڤایرۆسە بڵاوە و قەرەباڵغی هۆکارەکە بۆ گواستنەوەی زیاتری ڤایرۆسەکە بەڵامەوەی کە هەیە ئەم بابەتە لە خۆشەویستی خەڵک بۆ هونەرمەند عەبدوڵڵا خەیات کەم ناکاتەوە و ئەوەی کە من ئەیبینم بەشێک لە هاوڵاتیان وەروە هونەرمەندان هاتوونە تێرە من مامۆستا نیاز لە سندیکای هونەرمەندان و مامۆستا ئەم کاتت باش ئەم هەواڵەتان بیست دڵنیان پێتان ناخۆشە چیتان هەیە بۆ ئەم بابەتە و بۆ هاوڵاتیان بێگومان زۆر دڵگرانین بۆ کۆچی دوایی هونەرمەندی ئازیز کاکا بڵای خەیات کۆستێکی گەورەیە وادەی نەبوونە تەمەنی نە تەمەنی کارە هونەریەکانی بەڕاستی ئەم پەتایە خەریکە وردەوردەنەک هەر بە تەمەنەکانمانە با خەریکە گەنجەکانیشمان لێە با کامە وامان لێکە زیاتر خۆپارێزی بکەین وەداوا بکەین لە هاوڵاتیان کە خۆیان بپارێزن لەم پەدانەگریسە من بە ناوی ئەنجومەنی سەندیکای هونەرمەندانی کوردستانەوە پرسە و سەرخۆشی خۆم ئاراستی سەرجەم هونەرمەندانەکەمی خانەوادەکەیان خواسەبووری هەموو لایەک بێت زۆر سپاس بۆ ئامادەبوونی نیاز نووری نەقیبی سەندیکای هونەرمەندانی لە سلێمانی لەقی سلێمانی ئاماژەی پێکرد داوا لە هاوڵاتیانەکە پابەندی ڕێنمایە تەندروستیەکان بن بۆ
پیکه ام نخوشی ل مای رابردوش ده بداخو بشه کی زور ل کسایتی کانچ ل کسایتی سیاسی چه هنری و چه کسانی نودار ل حرم کردستان و بغشتیج ل عراق بهوی ام وایروسا یعنی خوان سپرد و ل گلاو شبشه کی تری حوالات یعنی به همان شو کبونه قربانی لم بابتا او شی که استایبینین ک عبد الله خیات ناسراو با گلی بامیه یا خود جمال کل درامای وصیت نامه یا رول کی برچاوی هبو و جگل وشکل بواری شانو و هر وها درامه دا زیات الله 40 سال خدمتی ام بواری کردو و کسی که رو خوشو دن بخنده بولا ناو خلکا و همیشه لشوینی کارکشی که تناند لناو بازار اسلامانی شا دوکانی هبو دایما بروی کی خوش و پیشوازی لحولاتیان کردو که بداخو به های توجبونی بنا خوشی یا خود ویروسی کرونا زیات الله 20 روزه که بمن خوشی و نالند و لکام دالد و ای اویک هفته زور ناراحتی کرده بود بداخو امرو یعنی سپر لخص خانه خود نخوش خانه انور شیخ و الاساده ترمکی لمسگوتو کمیکی تر روانی گورستان کرد و اسپر دیخاک کرد.